بانگوازی هێز چەپ و کۆمۆنیستەکان بۆ تەحریمی شانۆگەری هەڵبژاردنی ڕژیمی کۆماری ئیسلامی. بەرەوچوونی هەڵبژاردی مەجلیسی ئیسلامی و خۆبرەگان واک شانۆگەریەکانی هەڵبژاردنی ڕژیمی کۆماری ئیسلامی گاڵتەجارێکە بۆ فریودانی خەڵک. بەشداریکردن لەم جۆرە شانۆگەریانەدا تەنیا یاری بە مانۆڕی ناوەندەکانی سەرکوتەکە نەفسی بوونیان ڕەتکردنەوەی ئازادی و مافی حاکمیەتی خەڵکە بە سەرچارەنووسی خۆیدا. ئازادیە بێ شەرت و مەرجە سیاسیەکان، ئازادی ئەحزاب و تەشەکۆل، ئازادی مەتبوعات، ئازادی هەڵبژاردن بە واتای پارێزراوبوونی تاک لە ئاکامی سیاسی و کۆمەڵایەتی دەنگدان یان دەنگنەدان و یان جۆری دەنگدان مەرجی زەروری هەڵبژاردنێکی ئازادە. ئەگەر بە فەرزی مەحاڵ لە ئیستبدادێکی مۆتڵەقی وەک ڕژیمی کۆماری ئیسلامیدا هەموو ئەم مەرجانەش فەراهەم ببێت، بۆچی دەبێت خەڵک با بەشداریکردن لە گاڵتەجاری هەڵبژاردن بەبێ مافی خۆیان و بەیعەت لەگەڵ حکوومەتێکە تند و تیژترین شێوەی ئیستبداد و حاکمیەتی مەذهەبی بەسەر هەموو ژیانیاندا سەپاندووە دەنگ بدەن؟ لە ڕژیمی کۆماری ئیسلامیدا وەک نزامێکی سەرکوتگەری دامەزراو لەسەر بنەمای فاشیزمی مەذهەبی و ئیستبدادی مۆتڵەقا هەموو ئازادیەکان با تەواوەتی و بەتوندی پێشێل کراون. جەماوەری خەڵک لە بازنەی بەشداری سیاسیدا با تەواوی پەراوێز خراون. لەوەها ڕژیمێکدا شانۆگەری هەڵبژاردن تەنیا بۆ خودیەکان یان باڵا جۆراوجۆرەکانی ئیستبدادی مەذهەبیەکە لە سەرکوت و تاڵانکردنی خەڵکدا هاوبەش و هاودەستن. کرداری شۆڕای نەگابان لەو دوو هەڵبژاردنەی لە بەردەمدایە نیشانی ئەدات کە گۆڕەپانی یاری لەم بازنە بەرتەسکەشدا ڕۆژ لەگە ڕۆژ تەنگتر و سنووتاردە دەبێتەوە و باڵی حاکم کە لە سەرویەوە وەلی فەقی قەراری گرتووە، باڵەکانی ڕەقیب زیاتر لە پێش و لە مەیدانی ڕەقابەتی دەروون جەناحیشدا دەکاتە دەرەوە. گومانی تێدانیەکە داخرانی فەزاکە بۆ ڕەقابەتە دەروون جەناحیەکان کاردانەوەی قوڵ و چەند لایەنی ئیستبدادی مۆتڵەقەی حاکەم و لەوانە خواردنەوەی جامی ژەهر لە بەرامبەر ئیمپریالیزمی ئامریکا و هاوپەیمانەکانیدایە لە تەوافقی هەستەییدا. کۆی ئەم قەیرانانە ڕژیمی کۆماری ئیسلامی بە چەشنێک لاواز کردووەکە هەر کەلێنێک لە سەرەوەدا دەتوانێت هاوسەنگی نزام تێک بدات و بوار بۆ پەرەسەندنی ناڕەزایەتی جەماوەری لە خوارەوە خۆش بکات. لەمڕۆوە وەلی فەقیه و باڵی حاکم لە ترسی پەرەسەندنی بزووتنەوەی شۆڕشگێڕانی خەڵک شمشێریان لە کالان دەرکێشاوە و مەیدانیان بە حضووری باڵە خودیەکان، بەڵام ڕەقیب هەرچی زیاتر بەرتەسك کردوەتەوە. ئەماش مەسخەرەبوونی هەڵبژاردنی لە ڕژیمی کۆماری ئیسلامیدا بۆ هەمووان لە هەمیشە ڕوونتر کردوەتەوە. ئێمە هێز چەپ و کۆمۆنیستەکان کە بۆ ڕوخاندنی شۆڕشگێڕانی ڕژیمی کۆماری ئیسلامی و دامەزراندنی بەدیلی سۆسیالیستی وەک نزامی جێگرەوەی کۆماری ئیسلامی خەبا دەکەین، هەوڵین هەنگاو بۆ دەسڕاگەیشتن با پێداویستی هەڵبژاردنێکی ئازاد واتە ئازادی بێ شەرت و مەرجی سیاسی، ئازادی ئەحزاب و تەشەکل، ئازادی مەتبوعات، ئازادی کۆبوونەوە، ئیمکاناتی واقعی و یەکسان بۆ هەموو هاوڵاتیان لە ڕەوتی هەڵبژاردنێکی واقعیان ئازاددا، ڕوخاندنی شۆڕشگێڕانەی ڕژیمی کۆماری ئیسلامی و هەموو باڵەکانی دەبینین. ئەم بەدیلە واقعیە لە یەکێتی و تەشەکلی ڕیزی چینی کرێکاری ئێران و هاوپەیوەندیان لەگەڵ هەموو بزووتنەوە کۆمەڵایەتیەکانی ئامادە لە گۆڕەپانی خەباتی کۆمەڵگاماندا بەکردەوە دەردێت. ئوردوی کار و زەحمەت لاڕەی تەوهمی ئاوێزانبوون بەمیان بەو باڵی ئیستبدادی حاکم دەبێت بناسێ و لە ڕێگای یەکێتی و تەشەکلەوە خۆی ببێتە ڕێکخەری شۆڕشی کۆمەڵایەتی بۆ ڕزگاربوونی ڕاستەقینە. ئێمە داوا لە سەرجەم خەڵکی ئازادی خوازی ئێران دەکەین کە لە ڕێگای تەحریمکردنی شانۆگەری هەڵبژاردنی مەجلیسی شۆرای ئیسلامی و خۆبرەگانی ڕێبەریەوە کە گاڵتەجارێکی بە تەواومە ئەنایە، ڕژیمی کۆماری ئیسلامی هەرچی زیاتر بێ ئیعتبار و پەراوێز و بەتاک بخەنەوە و شانۆگەری هەڵبژاردنی ڕژیم تووشی شکست بکەن. بڕوخێ ڕژیمی کۆماری ئیسلامی بژی ئازادی
بجي سوسياليزم يكشما هجدي رشمي 1394 هتاوي برابر لقل حوتي فيفيي 2016 زيني ناوكان با ترتيبي الفو بي يكيتي چپي ايرانيكان لا دروي ولاد يكيتي چپي سوسياليستي ايرانيكان حزبي كومونيستي ايران سازماني اتحادي فدايانی كومونيست سازماني راهي كارگر سازماني كريكاراني انقلاب ايران راهي كارگر شورای پشتیوانی لا خباتي آزادی خوازان خلق ايران ستوکهولم شورای حلسوراوانی سوسیالیستو آزادی خواز هامبورگ کانونی اندیشا کوپنهاگ دانمارک کانونی هاوپشتی لگل کریکارانی ایران گوتنبرگ کمیته پشتیوانی لا خباتی بزوتنوی کریکاری ایران دانمارک کمیته پشتیوانی لا خباتی بزوتنوی کریکاری ایران فنلاند کمیته دروی سازمانی فدایان اقلیت ناوندی همبستگی لگل بزوتنوی کریکاری ایران روژاوای آلمان و هسته اقلیت.